کاتە و باش. هەڵۆ. مامۆستا جەمال. کێ قسە ئەکات کێ؟ من فەرەیدون قسە ئەکەم فەرەیدون کوزرینی. ئێ ڕۆژ باش چۆنی باشی؟ قوربانی تۆم ئێوارە و باش مامۆستا گیان تەندروستی باشە شکور. بەخوا جار باشە جار خراپە ئیتر خۆ تەندروستی شتێک نییە لە شوێنی خۆیا بوەستێت. بێگومان بێگومان. تەنها حەزم کردووە گوێم لە دەنگت بێ لە سۆز و خۆشەویستی خۆم بۆ جەنابت دەربڕم. سپاس بەقوربان تۆش هەر خۆشەویستی و بە ساقەی تۆ هیوام وایە تەندروستیت باش بێ تەمەنت درێژ بێ. بە ساقەی تۆم. بڵێن چی بەقوربان ئەوە. بە ساقەی تۆم. مامۆستا جەمال من ڕۆژی شەممە لە بەرلین ئەبم. و چەند دڵسۆزێک ئەبینم و پێم خۆش بوو قاوەیەک بخۆینەوە ئەگەر مەجالتان هەبێ. پێم خۆشە بەقوربان بەڵام ئەساقەی تۆ. شتێکی وا کە تۆ دێی و ئەڵێ لە چاکەی خۆتە بەڵام کەس و کاری تۆ ئەناسم ماڵباتی تۆ ئەناسم ماڵباتەکەی تۆ ئەوە بوو هەرچی فەقیر و هەژار هەبوو ڕوویان ئەکردە ئێوە وەکوو ئەڵێ بووبوون بە باوک و دایکی ئەوانە یانی نانی ئێوەیان نەخوارد تێری بەخۆن من ئەو شتانە ئەزانم یانی ئەوە ئەوە زۆر چاکە جا من ماڵباتت دەناسم هەر خۆت ماڵباتت دەناسم بەخۆ ئەنە تۆ لە ماڵباتێکی بە شەرەف و بە ناموسیت. سپاسی هەست دەکەم مامۆستا گیان. ئەوە لەبەر ئەوە یانی من هیچ گومانێکم نییە لەوە تێگەی بەقوربان بەڵام ئەوەیە من وەکو ئینسانێک یانی ڕاستت دەوێ ئەو تاقیکردنەوانەی کە من هەمە چونکە من تەمەنێکی دوور و درێژترم هەیە لە تۆ وانیە؟ هەر تەمەن درێژ بی بەڵێ. ئەو تاقیکردنەوانەی کە من هەمە لەوانەیە تۆ نەتبێ تێگەی بەقوربان ئەوەیە زۆر کەس ئەبینی قسەی زلێ بۆ ئەکا ئیتر وەکو بڵێ نازانم چی هیچی نەهێشتۆتەوە بەڵام تەماشا ئەکەی لە تاقیکردنەوە ئینسانی قۆڕ دەرەچێ. ڕاست دەکەی. زۆرمان بینی و زۆرمان خوێندەوە ئاگامان لێیە بەداخەوە خەڵکانێک بەڵام گەورەی خۆتان ئەنوێنن سپاسی هەست دەکەم ئەوە ژمارەکەمە بینوسە بەڵێ 0176 41 71 78. جارێکی کە بۆ بخوێنمەوە 0176 41 71 78. تەواوە بەڵێ خۆیەتی بەڵێ. بەڵێ بەسەر چاو و بەسەر ڕۆح. ئەزیزی ڕێز و حورمەتم هەیە من گەورە ئەبم. بەقوربانت بم. بە ساقەی تۆم. شەوێکی شادت بۆ خوازم. تەمەن درێژ بی ڕێزم هەیە. شەو باش خوا لەگەڵت. باشتر بۆ جەنابم.